گۆڕانکارییەکانی ژینگە و بەرزبوونەوەی بەرچاوی پلەکانی گەرما بوونەتە هەڕەشەی جددی لەسەر مرۆڤایەتی و بەپێی توێژینەوەیەکی نوێی پێگەی گڵۆباڵ سیتیزن، بەهۆی گۆڕانکارییەکانی ژینگە 40% ی ئەو بەرهەمە کشتوکاڵیانەی لە جیهاندا شیاون بۆ خواردن ڕووبەڕووی لەناوچوون بوونەتەوە و ئەگەر لە داهاتوویەکی نزیکیشدا گۆڕانکاری لە ڕەوشەکەدا ڕوونەدات، پێکهاتەکانی ئامادەکردنی قاوەیەکی بەیانیان لەناو دەچن. بەپێی توێژینەوەکە، بەرزبوونەوەی پلەکانی گەرما کاریگەری هەبووە لەسەر سوێربوونی خاک و زیادبوونی نەخۆشی و دەردی کشتوکاڵی، ئەوەش وایکردووە زۆرێک لە ڕووەکەکان نەتوانن خۆیان بگونجێنن لەگەڵ ڕەوشەکەدا و لە داهاتوویەکی نزیکدا لەناو دەچن. ڕوونیشی کردووەتەوە، ئەو کۆمەڵگایانەی داهاتیان نزمە و پشت بە کشتوکاڵکردن دەبەستن، زۆرترین لێکەوتەی کێشەکەیان لەسەر دەردەکەوێت و دووچاری هەژاری گەورە دەبنەوە. سەرپەرشتیارێکی توێژینەوەکە دەڵێت، لەم کاتەدا مەترسی لەناوچوونی بەرهەمە کشتوکاڵییەکان بەهۆی سوێربوونەوە گۆڕاوە و ڕووەکەکان توانای خۆگونجاندنیان نییە لەگەڵ بەرزی پلەکانی گەرما. گۆڕانکارییەکانی ژینگە نەخۆشی و دەردە کشتوکاڵییەکانی گۆڕیوە و ئەوەش کاریگەری گەورەی دەبێت بەسەر ڕووەکە چێنراوەکان. لە توێژینەوەکەدا جەختیش لەوە کراوەتەوە، مرۆڤایەتی بۆ ئەوەی لە داهاتوودا بەردەوام بێت لە گەشە، پێویستی بەوەیە سیستمێکی بەرهەمێنانی خۆراکی هەبێت کە زۆرترین هەمەجۆری و گونجاندنی ژینگەیی تێدابێت، لە ئەگەری بەردەوامی کاریگەرییەکانی گۆڕانی ژینگە لەسەر کشتوکاڵ، زیانی گەورە بەر ئابووری دەکەوێت، لە دواجاریشدا دەبێتە مایەی زیادبوونی دیاردەی کۆچ، کە ئێستاش بەکردەوە لەو ناوچانەی ڕووبەڕووی ڕەوشی کەشوهەوای سەخت و لافاو و سووتانی دارستانەکان بوونەتەوە، کۆچی دانیشتوان دەستی پێکردووە. توێژینەوەکەی پێگەی گڵۆباڵ سیتیزن هۆشداری داوەتە هەر هاوڵاتیەک لەسەر گۆی زەوی و ڕایگەیاندووە ئەگەر لە داهاتوویەکی نزیکدا هیچ گۆڕانێک پەیوەست بە ژینگە ڕوونەدات، گۆڕانکارییە ژینگەییە وێرانکەرەکان وا دەکەن ئیتر کوپێک قاوەی بەیانیان و شۆکۆلاتەیەکی ئێواران بەردەست نەبێت.